سڵاوتان لێبێ ئەزیزانم، بە هیوای ئیوارەیەکی خۆش و شاد بۆ ئێوە و زۆر زۆر خۆشحاڵین کە دووبارە گەڕاینەوە خزمەتی ئێوە و لە پرۆگرامێکی تازە و لە کۆمەڵێ بڕگە و بابەتی تازەیە بیهێنینە خزمەتی ماڵەکانتان و میوانێکی ڕۆحسوکی ماڵەکانتان بین لە ئەمڕۆیە و لە ئەمڕۆشا پرۆگرامێکی تایبەتمان هەیە بە هاوکاری هاوکارم ڕۆشاد. ڕۆشاد سڵاو لێبێ. سڵاو لێبێ ڕاستان. تەندروستی چۆنە؟ هەموو شتێ باشە شکر؟ الحمدللە تۆ چۆنیت؟ واللە لە خوا دەمێکە بەرنامەمان نەکردووە پێکەوە. ئەوە سوتفەی یەکتریمان کرد. ئاخر ئەروەڵا. سڵاو لە بینەرانی کورسات تەندروستی، بۆ هیوای ئەمڕۆش بتوانین بەرنامەیەکی پڕ سوود و زانیاریتان پێشکەش بکەین. هیوامان وایە هەمیشە لەش ساغ و تەندروست بن. جا ڕاستان تەوەری ئەمڕۆمان چییە حەزەکەی؟ تەوەرەی ئەمڕۆمان کۆمەڵێ بڕگە و بابەتی زانیاری زۆر زۆر تایبەت لە خۆگرێ کە بۆ ژیانی ڕۆژانەی هەریەکەمان زۆر زۆر گرنگە، هەر لە کاتێ لە خۆوە هەڵەسین هەتاوەکو ئەو کاتەی ئەخەوینەوە. ئەمڕۆ باسی هەر هەموویەکەین، باسی کۆمەڵێ خووەکەین کە لە نێوان هاوڵاتیانا زۆر زۆر باوە کە هەڵەیە و پێویست بەوەیە ڕاست کرێتەوە، بۆیە ئەمڕۆ لەگەڵمانا بن چونکە بابەتمان گشتگیرە و لەسەر کۆمەڵێ خاڵی ڕۆتینی ژیانەی خەڵکان و هاوڵاتیان و خۆشمان ئەدوێین کە زۆر جار لەوانەیە ئێمە ڕۆتینێک پەیڕەو بکەین کە هەڵە بێ. ڕۆژهات، پێش ئەوەی بچینە ناو بابەتە سەرەکیەکانمانەوە حەزەکەم پرسم لەگەڵ گەرمایا وەزع چۆنە؟ زۆر زۆر خراپ، یانی گەرماکەی ئەمساڵ بەڕاستی زۆر زۆرە. ئێمە زستانێکی دوور و درێژمان بەڕێ کرد، بەڵام گەرماکەشی زۆر بەڕاستی زستانەکەی خۆش بوو. ئەوش وترا کە یینە هاوینەکەوە زۆر لە گەرمای هاوینەکە ئەترسین، بەس ئەگەر بەراوردێ بکەین بە 15ی مانگی حەوتی ساڵی پار، ئەو کاتە تۆزێ گەرمتر بوو، یانی ئێستا تۆزێ ئەهوەنتریشە لەوەی پار، کەچی هەر گەرمامانە. لەوانەیە لە ڕووی پلەی گەرماکەوە بێ، بەس من خۆم ئەمساڵ زیاد لە حەد ینی هەست بە گەرماکەیەکەم. جا کاردانەوەی جەستەی مرۆڤیش بۆ گەرما جیاوازە، لەوانەیە تۆ باشتر بی لە من، من لەوانەیە زیاتر تێک بچم بە گەرماکە لە چاو کەسێکی ترا. بەدڵنیامەش فیسیۆلۆژی کەسەکەیە کە لە کەسێکەوە بۆ کەسێکی ترەوە ئەگۆڕێ و بەدڵنیاویش جیاوازی خۆی هەیە. زۆر باشە، اینجا بڕۆینە لای هەواڵەکانمان. باسان سەرەتا باس لە هەواڵێک ئەکەین کە لە ڕۆژانە هەمومان لەوانەیە بەرەو ڕووی بینەوە، ئەویش خواردنی process کراوە، خواردنی ئامادەکراو. ئەتوانم ئەگەر بە دیاری کرایی باسی لێ بکەم، هەمبەرگر و کنتاکی و خواردنەوە ئەو شتانەی لە کراوەکان، ئەو شتانەی کە بە ئاسانی یەتە بەردەستمان. جا لەگەڵمانا بن بۆی بڕێنە لای ناوەڕۆکی هەواڵەکە. توێژینەوەیەکی نوێ کە لە ڕۆژنامەی The Guardian بڵاوکراوەتەوە، ئاماژە بەوە دەکات زۆر بەکارهێنانی خواردنە process کراوەکان لە ژیانی ڕۆژانەدا مەترسی تووشبوون بە جۆرە جیاوازەکانی نەخۆشیەکانی دڵ زیاد دەکات. خواردنە process کراوەکان بریتیە لەو خواردنانەی کە گۆڕانکاری لە پێکهاتەیاندا کراوە وەک ژەمە ئامادەکراوەکانی مارکێتەکان و جپس و خواردنە خێراکان و لە هەندێک لە وڵاتانا ڕێژەی بەکارهێنانی ئەم خواردنانە دەگاتە نزیکەی 80% و ئەوەی مایەی نیگەرانییە پسپۆڕان ئاماژە بەوە دەکەن لە چوارچێوەی توێژینەوەکەماندا بۆمان دەرکەوتووە کە نزیکەی 23% بۆ 37 ی گرفتە تەندروستیەکانی دڵ هۆکارە سەرەکیەکەی دەگەڕێتەوە بۆ ڕێژەی زۆری بەکارهێنانی خواردنە process کراوەکان. بەڵێ و ئەم توێژینەوەیە کە لە زانکۆی مۆنتریڵی کەنەدا ئەنجامدراوە، جەخت دەکاتەوە لەوەی خواردنە process کراوەکان ڕێژەیەکی زۆر لە سۆدۆمیان تێدایە، وەرگرتنی ئەم بڕە زۆرەی سۆدیۆم هۆکارە بۆ بەرزبوونەوەی فشاری خوێن و لە ئەنجامی ئەمەشدا دڵ پێویستی بە هێزێکی زۆرتر و ماندووبوونی زیاترە بۆ بەجێهێنانی فرمانەکەی. سەرباری ئەمەش شارەزایان سەرنجیان داوە کە خواردنە process کراوەکانی وەکو شەربەتە دەستکردەکان و شیرینییەکانی کە ئاستی شەکری خوێن بە ڕادەیەکی زۆر بەرز دەکەنەوە، ئەمەش هۆکارە بۆ تووشبوون بە شەکرەی جۆری دوو کە یەکێکە لە فاکتەرە مەترسیدارەکانی نەخۆشەکانی دڵ. پزیشکان دەڵێن بە تێپەڕبوونی کات زۆر خواردنی ئەم جۆرە خۆراکانە مەترسی سەرهەڵدانی هەوکردن و بەرزبوونەوەی کۆلسترۆڵیش زیاد دەکەن. ئەمەش مەترسیی تەسکبوونەوەی لوولەکانی خوێن زیاد دەکات و ئەو ئەندامانەی باجی سەرەکی ئەم ماکە مەترسیدارە دەدات، دڵە. توێژەران داوا لە هاوڵاتیان دەکەن لە پێناو کەمکردنەوەی ماک و زیانەکانی ئەم خواردنانە هەوڵ بدەن ڕێژەی خواردن و خواردنەوە process کراوەکان کەم بکەنەوە و منداڵانیش بە جۆرێک ڕابهێنن کە شوێنگرەوەیەکی تەندروستیان هەبێت لە جێی خواردنی process کراو. ئەزیزانم. لە ئێستا لە مارکێتەکان بێ، لە خواردنگەکان بێ، تەنانەت لە ماڵەکانیشمانا بەداخەوە بڕێکی زۆر لە خواردنە process کراوەکان مەوجودە. باسێک لەوە بکەین کە هەر کاتێ مناڵەکانمان ئەچنە مارکێتەکانەوە کە دەست ئەبەن بۆ خواردنێک، بۆ جبسێک، بۆ شتێک، زۆر جاریش هەیە کە مناڵەکانمان حەزیان لە سۆسجە و سۆسجە خۆن. زۆر زۆر باسمان لەوە کردووە کە ئەم خواردنە process کراوانە چ زیانێکی ڕاستەوخۆ بە مناڵەکانتان ئەگەیەنێ. هەر لە جبسەوە دەرچێ، هەر لە خواردنە لە قوتونراوەکان دەرچێ، هەر process کراوەکان واتە ئەم خواردنە خۆی لە سادەیی و لە بنەڕەتدا جۆرێک خواردن بووە بەڵام هاتوون گۆڕانکاریان لە پێکهاتەی ئەم خواردنەیا کردووە و هەر گۆڕانکاریەک لە پێکهاتەی خواردنەکە بە دڵنیایەوە زیانێکی بۆ خۆی هەیە هەر لە سادەترین شتەوە کە جبسێکە لە مارکێتەکانە کە هەموو مناڵەکان ئەتوانن بە 250 و بە 500 بچن خۆیان لە دوکانەکانە بیکڕن چ زیانێکی زۆریان پێگەێنێ هەتاوەکو ئەوەی کە ئێمە لە گەورەییا ئەچین لە خواردنگەکان و لە شوێنانی ترا ئەیخۆین بۆ نمونە سۆسجە بەرگرە جیاوازەکانە ئەگەر بەرگرێک زۆر زۆر لەسەری دڵنیانەبیت مەیخۆ یاخود ئەگەر بۆ نمونە گۆشتێک زۆر لەسەری دڵنیانیت مەیخۆ زۆر زۆر جۆرە جیاوازی خواردنە process کراوەکانمان هەیە لەم توێژینەوەیە ئاماژەی بەوەیە ڕۆژهات کە زیانەکەی بۆ دڵە بەڵام ئێمە لە زۆر توێژینەوەی کە باسمان کردووە کە یەکێک لە هۆکارە مەترسیدارەکانی توشبوون بە نەخۆشی شێرپەنجە ئەم خواردنە process کراوانەیە بۆیە هەوڵبەن بە تەواوەتی لێی دوور بن بۆی هەم لە توشبوون بە نەخۆشی شێرپەنجەکان و هەم لە نەخۆشی دڵیش بە دوور بن. جا با قسەیەکیش بۆ حەق بکەین ڕاستان بەڕاستی لە ڕووی تامەوانە گلەی لێ ناکرێت تامی زۆر خۆشە بەڵام جێگرەوەی هەیە ینی هەر جۆرە خواردنێکی process کراو کە تۆ لە دەرەوە بە حازری کرێت توانین لە ماڵۆش دروستی بکەیت ڕاستی خۆشببختانە ئێستا شێوازی دروستکردنی هەموو جۆرە خواردنەکان ئاسانە و زۆر بە ئاسانی بەردەستەکەوێت و ئەزام لەوانەیە زۆر جار مناڵەکان ورکی ئەوە بگرن من ئەمەوێ فلانە خواردن خۆم کە خواردنی process کراوە بەڵام دایکەکە ئەزانم ماندووبوونە بەڵام ئەتوانێ خۆی لە ماڵەوە بۆی ئامادە بکە هەرچۆنێک بێ لەو زیانە تەندروستیانە بە دووری ئەخات ڕاستان. بە دڵنیایەوە ڕۆژهات تۆ با پرسیارێکی تر بکەم دووبارە تۆ سۆسجە خۆی؟ من نا. ئێ دە زۆر بە هیچ جۆرێک من هەر لەوەتی بیرمە هەر لە مناڵیشەوە نەمخواردووە یانی حەزیشم بۆی نەبووە تا بچم بیخۆم تەنانەت ئەگەر لەسەر شتێکیش لەسەر خواردنێکی خێراشە بیبینم ئەڵێم یا لای بن یا نایخۆم پێوەی هەر لە خۆمەوە ناتوانم بیخۆم. بەڕاستی بەلای منەوە خراپترین جۆری خواردنی ئامادە کراوە یانی نازانم ئەسڵەن چۆن خەڵک هەیە بۆی ئەخورێ بە ئاسانی ئەنی یەکێکە لەو خواردنانەی کە بە هیچ جۆرێک نە لەگەڵیان بیخۆم نە حەزیشەکەم هیچ کەسێک بیخوات. دەست خۆش بێ بەدڵنیایەوە زۆر زۆر گرنگە کە دایکان و باوکانیش لەوە تێبگەن کە بە تەواوەتی لە مناڵەکانیان دوور بخەنەوە بۆی لە سەلامەتیا بێت و تەندروست باش بێت و تووشی هیچ کێشەیەکی تەندروستی نەبێت جا ئەچین بۆ هەواڵێکی جیاوازی تر کە لەوانەیە زۆر جار لە ناوان خەڵکا باو بێت، زۆر جار بیستوومانە ئەم کەسە ڕاستەیە، ئەم کەسە چەپەیە، ئەم کەسە چەپلەرە، ئەم کەسە ڕاستلەرە کە زۆربەی جار وا ئەوترێ کە دەستی ڕاستی زۆرتر بەکارئێنێ یا دەستی چەپی زۆرتر بەکارئێنێ. لە تازەترین توێژینەوەیا جیاوازی نێوان ئەم ڕاست و چەپەی دەرخستووە و دەریخستووە کە هۆکاری ئەوەی کە کەسێک دەستی ڕاستی زۆرتر بەکارێنێ و دەستی چەپی بەکارێنێ هۆکارەکەی چییە و جیاوازەکەشی لە چیایە؟ جا با بەیەکەوە بچین بۆ لای ئەم هەواڵە و زانیاری زیاتر وەرگرین. فەرموون. توێژینەوەیەکی زانکۆی کالیفۆرنیا لە ئەمریکا سەرنج دەخاتە سەر پرسیارێکی سەرنجڕاکێش کە ڕەنگە هەر چارەخوازێک بۆ جارێکیش بێت بیری لێ کردبێتەوە، ئەویش هۆکاری جیاوازی پەلی زاڵ و بەزیو یاخود چەپە و ڕاستە لە هاوڵاتیاندا چییە؟ شارەزایان لەم بارەیەوە ئاماژە بەوە دەکەن، ئێمە بۆمان دەرکەوتووە کە زاڵی و بەزیوی پەلەکان لە هەر کەسێکدا زیاتر پەیوەندی بە زۆر بەکارهێنانی ئەو پەلەوە هەیە، نەوەک پرۆسەیەک کە هەر لە کاتی لەدایکبوونەوە مێشک خۆی ڕێکی خستبێت. ئەوان دەڵێن کاتێک بە کەسێک دەوترێ پەلەکانی سەرەوەی ڕاستە یاخود دەستی ڕاستەیە، ئاماژە بۆ ئەوە ئەکا کە ئەو کەسە هەر لە منداڵییەوە بە شێوەیەکی ئاسایی ئەو دەستەی زیاتر بەکارهێناوە. جا بۆ چەندین ساڵ زانایان بڕوایان وابووە کە مێشک ئەو ئەندامەیە کە دەستنیشانکەری زاڵبوونی ڕاست و یاخود چەپە بێت، بەڵام لەم توێژینەوەیە دەرکەوتووە کە بەکارهێنانی هەر لایەک هۆکارە بۆ بەهێزبوونی ئەو لایە و ئەمەش دەستنیشانی دەکات کە کام لایەی پەلەکەی زاڵە لە چاو لایەکەی تریدا. و بۆ دڵنیابوونەوە لەم ڕاستییە، لە توێژینەوەکەدا پسپۆران لە ڕێگەی کامێرای سێ ڕەهەندی تایبەتەوە لێکۆڵینەوەیان لە دەستی ڕاست و چەپی چارەخوازان کرد لە کاتی بەکارهێنانی دەستەکانیاندا و لە ئەنجامدا بۆیان دەرکەوت هەریەک لە دەستە زاڵ و بەزیوەکان وەک یەک دەردەکەوتن. لە لایەکی دیکەشەوە توێژەران داوایان لە بەشداربووان کرد هەر یەکێکیان قەڵەمێک لە ناوەڕاستی قۆڵ و باسکی هەردوو دەستیاندا بگرن و بنووسن. سەرنجیان دا زاڵی و بەزیوی لایەکان لە قۆڵدا بۆ ئەم جۆرە نووسینە وەک یەکە، لەبەر ئەوەی پێشووتر ڕاهێنانیان پێ نەکراوە و پاش چەند جارێک دووبارەکردنەوە دەرکەوت کە هەردوولا وەک یەک بەرەو پێش دەچن. زۆر باشە ئینجا ڕاستان با من پرسیار لە تۆ بکەم. باش. بە کوردیا کوردەوارێکی خۆمان ئەڵێ چەپلەری یان ڕاستلەری کامیانی؟ وەڵا من ڕاستم. یانی ئەوەش لەوەوە دیاری کراوە کە زۆربەی جار هەروەک لە توێژینەوەکەشا باسی لەوە کرد کە قەڵەمێک ئێنە دەست ڕاستەوخۆ ئەتەوێ بە دەستی ڕاستە بنووسی یان کە بۆ نمونە لەسەر سفرین لە ماڵەوە دایکە پێڵێ ئا کوڕم ئەو خوێم بەرێ لەو سەرەوە یا ئەو ئاوام بەرێ لەو سەرەوە ڕاستەوخۆ یەکسەر هەوڵی بە دەستی ڕاستەکە من خوشکەکەم چەپەیە براکەم ڕاستەیە و دایکم و باوکیشم هەر ڕاستن بەڵام خوشەکەم جیاواز بووە لە ئێمە ئەو چەپلەرە نارزانین باشە با پرسیارەکە ئەلێرە باشە. خوشکەکەو زیرەکترە لە ئێوە چونکە من لە مناڵیەوانێ بیستومە ئەڵێ ئەوەی چەپلەر بێ زیرەکترە. وەڵایی من ئەڵێم زیرەکترە چونکە ئەتوانم بڵێم من خوشەکەم لای من زۆر زۆر خۆشەویست و تایبەتە بۆیە ئەڵێم زیرەکترە. زۆر باشە منیش خوشکە گەورەکەم هەر چەپلەرە بەڕاستی بەهرەمەندە. ڕاستی؟ نانا من ڕاستم. دە باشە ئەی گەر وابێ یانی ڕاستلەرەکان زۆر بەهرەمەند و زیرەک نین؟ وەڵایی باوەڕ ناکەم. ئەو شتە لە ڕووی زانستیەوە بوونی هەبێ توێژینەوەکەش خۆی ڕوون کردوینەتەوانێ بەڵێ. باسێ لەوەشەکەین کە باس لەوەکەین کە ڕێژەی مێشکمان تا چەندێک بەکارێنین و زۆر جار لە نێوان خەڵکیشا ئەمە هەقی بە چەپلەر و ڕاستلەرەوە نییە مێشکەکەی و بەو جۆرە ئیشەکە ینی زانست وا ئەڵێت. ڕاستە تەواوە. زۆر باشە جا بڕگەیەکی جیاوازمان هەیە ڕاستکردنەوەی هەڵەکانە. ئەم هەڵانەی کە ئەمڕۆ دامان ناوە ڕاسان بەڕاستی ڕۆژانە هەموومانەی بینین لەوانەیە لە ناو ماڵەکەی خۆمانە لەوانەیە هەر خۆشمان تووشی ئەم هەڵانە بووبێتین، ڕۆژێک لە ڕۆژان بەم جۆرە بیرمان لێ کردبێتەوانێ. بۆ ئێمەش حەزەکەین ئەو هەڵە تێگەشتانە ڕاست بکەینەوانێ بۆ بینەرانی ئازیزمان. سەرەتا ڕاسان حەزەکەم لە یەکەم دانەوە دەست پێ بکەین و ئەیکەم بە پرسیارێک بۆ تۆ. ئایا ئارەقکردنەوەی زۆر واتای سووتاندنی ڕێژەی چەوری هەیە لە جسمە؟ زۆر زۆر ئەم پرسیارەمان بیستووە زۆربەی جار کە کەسێکیش ئەچێ سەردانی هۆڵەکانی لەشجوانیەکە یاخود بۆ نمونە خۆی ئەیەوێ لە پارکێکا یاریەک و ڕاکردنێ بکە باسی لەوە کردووە کە ئەگەر ئارەق نەکەمەوە کەواتە چەوریم نەسووتانوە بەڵام ئەمە ڕاست نییە خودی پرۆسێسی ئارەقکردنەوە لە چەند بەشێکی جیاواز و چەند میکانزمێکی تایبەتی جەستە و چەند فرمانێکی تایبەتی جەستە پێکئێنێ کە خۆی بۆ خۆی ئارەقکردنەوە وەکو بەرگرییەک وایە بۆ جەستەت و هەم وەکو هێڵێکی بەرگری وایە و لە هەمان کاتیشا بۆ ساردکردنەوەی جەستەی خۆت بەکاریەت و لە هەمان کاتیشا قەرەبووکردنەوەیەکە بۆ ئەو زیانەی کە تۆ لە جەستەیا ڕوەیات. زۆربەی جار نیشانەیەکی سەرەکی نییە بۆ ئەوەی کە تۆ کێشی لەشت دابەزێنی یا چەورییەک لە جەستەو دابەزێنی. ئەکرێ بۆ نموونە تۆ بە ئاسایی لەو شوێنەی کە بۆ نموونە ئێمە تیاین گەرمایە ئەگەر ئارەقیش بکەینەوە خۆ چەوریمان نەسووتانوە. لەوانەیە تۆ بچیتە ساونایەکەوە ئارەقێکی زۆر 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 بکەیتەوە لەوانەیە بەس ئەوە بێت کە ئاوی جەستە و دەبێتە دەرەوە و هیچ چەورییەکە نەسووتانبێ. بۆیە چەوری سووتانن هیچ پەیوەندیەکی ڕاستەوخۆی بە ئارەقکردنەوە نییە. زۆر جار ئەمە لە جیمەکانا ئەیبینین ڕاستە کەسەکە خۆی ئەکوژێ ئەمە چیە بۆی ئارەقێکی زۆرتر بکاتەوانێ لەوانەیە بیرکردنەوەکەی وابێ بڵێ بەم جۆرە چەورێکی زیاتر دابەزێنم. بەڵام خۆی بە پێچەوانەشەوە یانی تۆ بۆ نمونە گەر بێیت زۆر توێژینەوە ئەوەی سەلماندووە کە باس لە ڕاکردنێکی سادە ئەکەن کە لای خۆمان پێڵێن هەروەلە ئەگەر تۆ بە هەروەلە بیکەی باشترە وەک لەوەی بە ڕاکردنێکی خێرا و بۆ نمونە لەسەر treadmill ەکە و لەسەر جیازی ڕاکردنەکە کە تۆ بخەیتە دە و یانزە و دوانزە خۆ یەک نییە ئارەقەکەیتەوە بەڵام تۆ ئەگەر لەسەر 4 بۆ 7 بڕۆی یاخود 4 بۆ 8 بڕۆی زۆر باشترە وەک لەوەی تۆ بە دە و یانزەکە بڕۆی. قورستریشە بەت حساب وانیە؟ ئەو کاتە تۆ چەورییەکی باشتریش دەسوتێنیتەوە. بەڵام لێرەیا پرسیارەکە ئەوەیە کە ئایا ئارەقکردنەوە نیشانەیەکە بۆ ئەوەی کە چەوری زۆر سووتاندبێ؟ نەخێر. نەخێر. باش جا ڕۆژهات با من پرسیاری دووەم لە تۆ بکەم. ئەگەر هاوکارانم یارمەتیدەرم بن بۆ پرسیاری دووەم. لێرەشا زۆر زۆر ئەم پرسیارە هاتووەتە بەردەممان کە خۆشم مدەیەک بیرم لەمە ئەکردەوە ئەموت سەر سفرکردن و ڕیش سفرکردن بە سوودە بۆ پڕکردنەوە و بەهێزکردنی تاڵەکانی موو لە جەستەمانا. ئەمە وایە؟ ئەمە حەزەکەم بە تایبەتی ڕوو بکەمە کچەکان ئەمە وەکو چۆن ئەڵێن ئەها داخی ئەم پرسیارە لە دڵی منایە بەڕاستی لابردنی موو بە گوێزان نە لە پیاوانە نە لە ئافرەتانە بە هیچ جۆرێک نابێتە هۆی زیاکردنی مووەکان تەنانەت نابێتە هۆی ڕەقکردنی مووەکانیشتان با پێتان بڵێم بۆ کاتێک کە تۆ ئەو گوێزانە ئەیی لەسەر پێستەکە مووەکە لە بەشی ناوەڕاستیەوە ئەقرتێنی هیچ پەیوەندیەکی نییە بە سەلکی مووەکەوە واتە هیچ گۆڕانکاریەکە لە ڕەگی مووەکەیا ئەنجام نەیاوەتەوە بۆچی کاتێک کە ئەم مووەیە توانێ وا هەست ئەکەی کە مووەکە ئەستورترە یاخود هەستەکەی پڕتر هاتووەتەوانێ لەبری تۆ خۆت لە ئەساسا لە نیوەیەوە قرتانوتە لە بەشە ئەستورەکەیەوە قرتانوتە بۆیە ڕەقتر دەرئەکەوێ. ڕەشتر دەرئەکەوێ. کاتێک کە وازی لێ هێنی بڕواتەوە حەجمی ئاسایی خۆی و گەشەی خۆی بکا مووەکە ئەبینی دووبارە تەنکە بێتەوە مووەکە. بۆیە ئەمە هەڵە تێگەشتنێکی زۆر زۆر باوە بە تایبەت لە ناو کچاندا بۆیە تکایە وا بیر مەکەنەوە بە هیچ جۆرێک بەکارهێنانی گوێزان پەیوەندی نییە بە زیادکردنی مووانێ و زۆر جار ئەشی بینین بە داخەوە لە مناڵی گەورەیا من ئەم حاڵەتەم دیوە لە 10 ساڵ و 11 ساڵە سەریان بۆ ئەتاشن لە کچیشە ئەم شتە بینیوە سەریان بۆ تاشن ئەڵێ مووەکە بە ئەستوورتریەتەوە ئەم شتە بەڕاستی لە ڕووی زانستی و هیچ بنەمایەکی نییە. بەدڵنیە جا ڕۆژهاتەر وەکو خۆشت باست کرد ئەوەی کە ئێمە و پیاوان زۆرتر ڕووبەڕووی ئەبینەوە بابەتی ڕیشە زۆر جار ئەوەم بیستووە کە ئەڵێن کاتێکە تازەکی ڕیشمان ئەتاشین و دوای ئەوە یەتەوە ئەڵێن دەر وەکو خۆت ئەڵێی مووەکە زۆر زۆر بە بەهێزی و بە ڕەشتر و یا با بڵێین بە تۆختر یەتەوە کە بۆ نمونە خۆشی یەکێک ڕەنگی مووەکانی کاڵ بێ بە تۆختر یەتەوە بەڵام هەروەکو خۆ ئاماژە و پێیا وازی لێ بێنە با مودەیەکی کە بڕواتەوە تۆزێ درێژ بێتەوە سەرەکەی ڕەنگەکەی کاڵتر بۆتەوە و هاتۆتە ڕەنگی ئاسایی خۆی و ڕەنگی ئاسایی خۆی گرتۆتەوە بۆیە ئەمە تەنها کاتیە هەروەکو ڕۆژهات باسی کرد تۆ هیچ لە ڕەگی مووەکە ناکەی تەنها لە بەشی ناوەڕاستیەوە ئەیبڕی ئێ خۆ خۆی بەشی ناوەڕاستی مووەکەت ئەستوورە بۆیە تۆ بە ئەستووری و بە ڕەشتر ئەیبینی بۆیە ئەمەش هیچ ڕاستیەکی هیچ دروستیەکی تیا نیە. جا هەر بە نسبەت ڕیشی پیاوانەوە ئەگەر یەک زانیاری تری بۆ زیاد بکەم ڕاستان زۆر جار پیاوان ئەڵێن ئەگەر مووەکە ڕەق نەبوو بۆچی شوێنی مووەکان کە چاکمان کردو ئەبێ بەزی بکەم یان تووشی هەوکردن ئەبێ ئەتوان بڵێم ئەمە ئەگەڕێتەوە بۆ دوو هۆکار. یان پاک و تەمیزی کە ئەمە لەوانەیە پەیوەندی بە تۆ نەبێ پەیوەندی بەو ئەدەواتانەوە بێ کە بۆت بەکارهێنراوە بۆ لابردنی مووەکە. دووەمیشیان زۆر کەسەیە خۆی سلکی مووەکەی یاخود مووەکەی لەو جۆرەی ئەڕواتەوە ناو پێست لەم حاڵەتە هەوکردنێکی بچووک دروست ئەکات و کەسەکە وا ئەزانێ دوای هەرموو ڕیشتاشینێک زیپکەی بۆ دروستە بە بەڵام خۆشببختانە چارەسەری زۆر ئاسانە چەند کرێمێکێ بەکاری هێنی دوای ڕیشتاشینەکە ناڵێت تووشی ئەم حاڵەتە بیت هەم ئەتوانی هەم spray تایبەت هەیە هەم لای خۆشمان زۆر جار کۆڵۆنیاش بەکارێنن کە ئەتوانی ئەوانەش بەکاربێنی زۆر زۆر سوودی هەیە زۆر زۆر باوە لە لای ئێمە پیاوان لە دوای ڕیشتاشین بەکاری ئەهێنن کە ئەمە بەڕاستی ئەتوانێ ئیشێکی باشی دژە بەکتریا و دژە هەوکردنە بۆ بکات لە دوای ڕیشتاشینەوە. جا پرسیاری دوای ئەومان یاخود هەڵە تێگەشتنی دوای ئەومان ئەڵێ مرۆڤ بتوانێت تەنها لە سادی مێشکی بەکار بهێنە باشە ئەگەر ئێمە تەنها لە سادەی مێشکمان بەکار بهێنین چۆن ئەتوانین ئەم جیهانە بەڕێوە بەرین؟ هەر بێجگە لەوەش ڕۆژهات ئەگەر لە 10% بەکار بێنین بۆ نمونە ئاوا ئەم جیهانەمان دروست کردووە و لە ڕێگەی ژیری دەستکرد و ئەم هەموو تەکنەلۆژیا پێشکەوتووە ئەی ئەگەر لە سا 50 یا لە سا 60 بەکار بێنین لەوانەیە هەموو دنیا بخۆین جا با تۆزێ ئەم هەڵەیەش ڕاست کەینەوە لە باسی ئەوەکەین کە ئەڵێن لە 10% مێشک بەکار هاتووە و ئەڵێن ئەنیشتاین و ئەوانەی کە کۆمەڵە داهێنانی زۆر زۆریان کردووە چەند لە سە بەشێکی کەمی مێشکیان بەکارهێناوە. با تۆزێ باس لە بەشەکانی مێشک کەین. چەند بەشێکی زۆر جیاوازی مێشکمان هەیە کە بە بەردەوامی لە ئامادەباشیان بۆ ئەوەی کە چالاک بن. بەڵام ئێمە لە لە یەک کاتا لە ئەم ساتەی کە ئێمە تیاین هەمووی بەیەکەوە بەکار ناهێنین. بۆ نموونە بەشەکانی مێشک بەرپرسن لە چی؟ بەرپرسن لە بینینە، بیستنە، قسەکردنە، هەستپێکردنی هەست و سۆز و دەربڕینی هەست و سۆز و جوڵانە، زۆر زۆر شتی تر بۆ نمونە هەناسەدانە، لێدانی دڵمانە، بەڵام خۆ هەمووی بەیەکەوە لە یەک کاتا بەکار نایەنین، بۆ نمونە من لە ئێسایا قسە ئەکەم و سەیری تۆش ئەکەم، ئەگەر تۆ شتێک بڵێی گوێت لێ ئەگرم، ئەمە لە کاتە جیاوازەکانایە هەمووی بەکارێنین، بەڵام ڕاستی بابەتەکە ئەوەیە کە هەموو بەشەکانی مێشکمان بە یەکسانی ئامادەیە و چالاکە بۆ ئەوەی ئێمە بەکاری بێنین، بەڵام هەمووی لە یەک کاتا بەکار نایەنین، زەحمەتە بڵێین هەمووی بە لە یەک کاتا بەکارێنین، زۆر جاریش بیستومانە یەکێک ئەڵێ ئەڵێ. ئەڵێ بەخوا مێشکم هیلاک بوو ئەوەنەم بەکار هێنایە ئەوەنەم بیر کردەوە لەوانەیە ئەوە چەند بەشێکی جیاواز جیاواز و کۆمەڵێکی زۆری بەیەکەوە بەکار هێنابێ کە وای لێ کردووە مێشکی هیلاک بکە ئەگینا هەنێ بەشی خۆی ئۆر یعنی ئاسایی لەوەیە کە ئێمە ئاسایی هەستی پێ ناکەین بەکارێ بۆ نمونە لایەنی دڵمان و هەناسەدان ئێمە هەر ئاگاشمان لێ نییە کە خۆمان دڵمان لێ ئەیات و هەناسەش ئەیینەوە. ئینجا ئەو بەکارهێنانەش چ خۆویست بێت چ خۆنەویست بێت وەکو وەرزشێک وایە بۆ تەندروستی مێشکمان. بەڕاستی ئەو پارێزە لە توشبوون بە کۆمەڵێک نەخۆشی کە پەیوەندیان هەیە بە لە بیرچوونەوە بە تایبەت یەکێک لەوانە ئەلزەهایمەرە. بۆیە زۆر گرنگە ئەگەر کەسێکیت کە دڵت نایە مێشکە بەکاربهێنی بە کوردێکی خۆمان دایم دانیشتوی کتێبێک ناخوێنیتەوانەیان ناڕۆی سەری شتێک بکەی زانیارێکی نوێ وەربگری. ئەوەت بیر بێ کە مێشکمان وەکو هەر بەشێکی تری ئەندامی جەستەمان پێویستی بە وەرزش هەیە. بەدڵنیایەوە. جا خۆ ئەگەر کەسێکیش بێ بۆ نموونە تەقاعود بووبێت و چیتر ئیش نەکات و هیچ ئیشێکی نەبێ لە ماڵەوە یاخود گەنجێ بێت ئاهەنگی دەرچوونی کردووە یاخود لە خوێندن تەواو بوو هیچ ئیشێکی نییە بیکا بۆ نموونە وەکو ڕۆژهات وتی کتێبێک بخوێنەرەوە یاخود ئەگەر کتێبیش حەزە لێ نییە کتێب بخوێنیتەوە بڕۆ بۆ وەرزشکردنەوە مەشغوڵ بە چونکە تۆ ئەگەر خانەکانی مێشکت بەکار نەهێنیت ئەچیتە حاڵەتێکەوە کە خانەکانی مێشکت تووشی مردن نەبن و ئەمەش بە کۆتایی هاتن و بە مردنی خانەکانی مێشکت کۆتاییەت کە هۆکارێکە بۆی کە تووشی نەخۆشی ئەلزەهایمەرێکە سەرەکەی لە تەمەنی 30 ساڵی و 40 ساڵیە وەو لێهاتووە کە سادەترین شتە بیرەچێتەوە، بیرتەچێتەوە سویچی سەیارەکەو لە کوێ داناوە، بیرتەچێتەوە مۆبایلەکەو لە کوێ داناوە، ئەمە هۆکارەکەی بۆ ئەوە ئەگەڕێتەوە کە تۆ بە بەردەوامی چالاکیت بە خانەکانی مێشکت نەکردووە، نایەیت خانەکانی مێشکت بەکاربێنی، بە بەردەوامی خەریکی ئەوەی کە بە مۆبایلێک خەریکی لە social media کانا ئەگەڕێیت و ئەسوڕێیتەوە کە ئەمە هیچ سوودێکی واو پێ ناگەیەنێ، لە جیاتی ئەوە لە ڕۆژێکا یاخود لە هەفتەیەکا 150 خولەک، 150 دەقە وەرزشێ بکە، بزانە خانەکانی مێشکت چی لێت و بزانە لە تەمەنی پیرێتیە چ سوودێ لەم وەرزشە بینی. زۆر باشە ئینجا بڕۆینە لای هەڵە ڕاستکردنەوەی دواترمان. با بڕۆین لای هەڵە ڕاستکردنەوەی دواترمان کە باس لە چی ئەکا ڕۆژهات با ئەمەیان بۆ تۆ بێ و پێمان بڵێ کە گرتنی پژمە ڕێگەیەکی گونجاوە بۆ ئەوەی کە ڤایرۆسەکان بڵاو نەبێتەوە ئەمەمان زۆر زۆر بیستووە ڕاستە. ئەڵێ پژمەکە و بگرە مەهێڵە پژمەکە بێت ئەو کاتە ئەو ڤایرۆسێک هەر شتێک هەبێ بڵاو نابێتەوە ئەمە ڕاستە؟ ڕاستە ئایپادەکەمی بۆ دانێم. ئایپادەکەی بۆ دانێم. بە چالاکی بیکەم بۆ بینەران. ئەمەیان زۆر بە داخ بە دڵی بۆی جواب زۆر زۆر داخ لە دڵم چونکە بەڕاستی لە ناو کۆمەڵگای ئەیبینی یعنی لەوانەیە هەموو ڕۆژێک ئەم شتە ببینیت. ڕاستە. تکایە تکایە کە ئەپژمیت ئاوا دەستە بەتاڵ نەبێت و پژمەکە بخەیتە دەستەوانێ لە دوای خۆتەوە دەست ئەی لە هەر شتێکەوە تۆ هەچ ڤایرۆسێکت هەبێ هەچ بەکتریاکت هەبێ ئەیەی بە هەموومان. ئەگەر لە حاڵەتێکا کلێنسە لاوە نزیک بوو با پژمەکەو لە کلێنسا بێت، ئەگەر کلێنسە لاوە نزیک نەبوو زانستی ترین ڕێگە بۆ ئەوەی بپژمیت و بڵاوی نەکەیتەوەیە ئەوەیە بیخەیتە ئێرەوە پژمەکەو زۆر ئاساییە ئاوا دەست بگرە بە بڵێین بێرە پژمەکەو بگرە ئەو کاتە ئەگەر دەستیشە بەر شت بکەوێت تۆ ڤایرۆس و بەکتریاکە لەم بەشەی دەستا کۆبووەتەوانێ. لە لەپی دەستا نییە بە ئاسانی بیگوازیتەوە بۆ چواردەور بۆیە زۆر گرنگە کە خەڵک هۆشیار بن لە کاتی پژمەیە لە کاتی کۆکەیە یاخود ئەگەر تەنانەت هەڵامەت هەبێت و بەدەست لوتە بسڕی تۆ ئەگەری گواستنەوەی ڤایرۆس و بەکتریاکە دەهێندە ئەەکەی بۆ خەڵک. جا ڕۆژهات زۆر زۆر گرنگیشە کە تێبگەن لەوەی کە خودی کۆکە و پژمە بەشێکی بەرگری جەستەمانە زۆر جار باس لەوەکەن ئەڵێن مەکۆکە با ئەو تەنانەی کە لە ناو دەم و سیەکانتایە بڵاو نەبێتەوە. ئی خۆی ئەم تەنانەی کە لە ناو سیەکان و لە ناو دەمتایە ئەم پژمە و ئەم کۆکەیە بۆ ئەوەیە کە تۆ تەنێکی نامۆ یاخود تەنێکی زیان بەخش لە ناو سیەکانتایە و لە ڕێگەی ئەم کۆکەیە و ئەم پژمەیەوە وەکو هێڵێکی بەرگری وەکو کردارێکی بەرگری ئەیکەیتە دەرەوە. جا بۆیە زۆر گرنگە لەمە تێبگەی کە ئەمە هێڵێکی بەرگریە. زۆر باشە ئینجا بۆ ئەمەیان جوابێکی خێرام ئەوێ. باش. بەڵێ و نەخێر و ناوی نەخۆشیەکانم دێتەوە. یەڵا. ئەڵێ هیچ ئەگەر هیچ نیشانەیەکم نەبێت ئەوە کەسێکی تەندروستم هیچ نەخۆشیەکم نییە ڕاستە ئەم شتە؟ نەخێر چونکە زۆر زۆر لە ناو گەنجانە بینیومانە کە هیچ نیشانەیەکی نییە بەڵام بەداخەوە سەرەکەی بە سادەترین شێوە تووشی سەکتەیەکی دڵ و تووشی جەڵدەیەکی دڵەبێ جا بە خەڵکی زۆر زۆر مەترسیدارتان پێ بڵێم هەروەکو بە کورتیە کە ڕۆشاد وتی زۆربەی نەخۆشییە شێرپەنجەیەکان هیچ نیشانەیەکی نییە، بۆیە ئەمە بەسە بۆ ئەوەی کە تێبگەن لەوەی کە ئەگەر هیچ نیشانەیەکت نەبوو مانای ئەوە نییە کە تۆ تەندروست باش بیت. زۆر باشە ئینجا خاڵێکی ترمان هەیە. خاڵەکەی ترمان باس لەوە ئەکات کە شەکرەی جۆری دووەم. شەکرەی جۆری دوو باس لەوە ئەکەین کە شەکرەی جۆری دووەم تەنها بەهۆی خواردنی بڕێکی زۆر لە شەکرەوە دروست ئەبێت ئەمە ڕاستە؟ نا بە هیچ جۆرێک ڕاست نییە ئەتوانم بڵێم شەکرەی شەکر هۆکارێکە بۆ توشبوون بە شەکرەی جۆری دووەم بەڵام ئەو فاکتەرانەی تر کە کاریگەری هەیە لەسەری شێوازی ژیانکردنێکی تەندروست ئەنجامدانی وەرزش خواردن سیستمی خۆراکی بەگشتی تەندروست بێ ئەمانە هەمووی بەیەکەوە توام بڵێم کۆمەڵە فاکتەرێکن سترێس و قەلەقی خەوی ڕێک کۆمەڵە فاکتەرێکن بەیەکەوانە ئەبنە هۆی توشبوون بە شەکرەی جۆری دوو. زۆر چاک. جا لە هەڵەی دواترمانە بەکارهێنانی خوێی دەریا تەندروستترە لە خوێی ئاسایی ئەمە بۆ دایکانە ڕاستە ئەم شتە؟ هیچ جیاوازیەکی نییە زۆر زۆر جار بیستومانە ئەڵێن خوێی دەریایی یەکەینە چێشتەکانەوە وەک لە خوێی ئاسایی ڕاستە. جیاوازیەکی زۆر زۆر کەمی هەیە بۆ نمونە کە ڕێژەیەکی کەمتر لە کانزا بەسوودەکانی تیایە بۆ نمونە وەکو کالیسۆم و مەگنیسۆم بەڵام ئەمە مەوزوعێکی گەورە نییە ئەمە ببورن جیاوازیەکی گەورە نییە کە تۆ بڵێی من خوێی دەریایی بەکارێنم و خوێی ئاسایی بەکار نایەنم هیچ جیاوازیەکی تیا نییە هەردووکیان بە ڕێژەی خۆی خراپە زۆر جا بیستومانە کە ئەو کەسانی کە زەختیشیان هەیە ئەڵێن ئێمە خوێی. دەریایی بەکارێنین زەختەکەمان بەرز ناکاتەوە بە تەواوەتی هەڵەیە. زۆر باشە ئینجا دوای ئەوە چیمان هەیە؟ باس لەوەکا کە ئەو کەسانەی کە ئەسمەرن یان ڕەنگی پێستیان تۆخە پێویستیان بە دژەخۆر نییە. ئەمەشمان زۆر زۆر بیستووە. جا ئەگەر بە کورتی باس لەوە بکەم ئەو کەسانەی کە ئەسمەرن جیاوازیان لەگەڵ ئەو کەسانەی کە سپین ئەوەیە خانەکانی میلانین کە بەرپرسن لە ڕەنگی پێست زیاترە تیانە. ئەتوانم بڵێم بەرگری پێستیان بەرامبەر بە تیشکی خۆر باشترە کە لە کەسێکی سپی، بەڵام ئەمە مانای ئەوە نیە کە پێستیان ئەپارێزێ لە تیشکی UV سەروو بنەوشەیی. ئێمە کێشەکەمان لەگەڵ تیشکی سەروو بنەوشەییە لەو کەسانەی کە ئەسمەرن، بۆیە هەر جۆرە پێستێکی تکایە دژەخۆر بەکاربهێنە، بەبێ دژەخۆر نابێ بڕۆیتە دەرەوە. بەدڵنیایەوە بەتایبەت بۆ وڵاتی خۆشمان کە ئەم گەرمایە و ئەم تیشکی خۆرە کە وەکو کابرا وتی ئەچێتە کەلار ئەڵێ بەخوا هەستەکەی خۆرەکە بستێک لێمانەوە دوورە جا ئەمەش هەر وایە بۆیە جیاوازی پێستەکان هیچی تیا نییە ئەبێت هەموو کەس دژەخۆر بەکار بێنێ. زۆر باشە ئینجا ئاوی لیمە و چەوری جەستەمان هەیە ئایا ڕاستە ئاوی لیمۆ چەوری جەستە ئاسوتێنێ؟ ئەمەشمان زۆر زۆر بیستووە کە باس لەوەکەن کە ئاوی لیمۆ و جۆرە جیاوازەکانی تری ترشێتی چەوری جەستە ئەسوتێنێ ئەمە ڕاستەوخۆ ڕاست نییە نەخێر ئاوی لیمۆ ناتوانێ بە تەنها چەوری جەستەی تۆ بسوتێنێ زۆر جا باسیشمان کردووە کە یەکێک ئەڵێ ڕێژەی چەوری زۆرە لە جەستەما بۆیە ئاوی لیمۆ ئەخۆم بۆی ئەو چەوریە بسوتێنم یان بیستومانە ئەڵێن دانیشن سەروپێیەکی تێر و پڕ ئەخۆن و لیمۆیەکی ئەکەن بەسەرا ئەڵێن بۆی چەورەکە بسوتێنن ئەمە ڕاست نییە ئەم لیمۆیە تەنها لە ڕێگەی ئەوەی کە چەند ڤیتامینێکی تایبەتی تیایە و دژە ئۆکسانێکە کە یارمەتیت بۆ ئەوە ئەیا کە ڕێژەی هەوکردن لە جەستەیا کەمتر بێتەوە و یارمەتی باشترکردنی کرداری هەرست ئەیا تەنها یارمەتی باشترکردنی کردارێکی هەرسە نەک بەو ڕادەی کە تۆ سەروپێیەکی تێر و پڕ بخۆیت و لیمۆیش کەی بەسەرا بڵێی هەزمی ئەکات و چەورەکە ئاسوتێنێ. کەواتە ئەتوانین بڵێین واز لە خواردنی لیمۆ و ئاو، لیمۆ و قاوە، لیمۆ و چا بێنن تکایە چونکە بنەمایەکی زانستی نییە ئەم شتانە. جا وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە لاتان بۆ تەواوکردنی بابەتەکانمان. دووبارە سڵاوتان لێبێ بینەرانی کورسات تەندروستی ڕاستان پرسیارێکم هەیە بۆ تۆ بۆ بینەرانیش. کوان ئەوانەی لە زستانا ئەیانوت تکایە بە هاوین بێ پێم بڵێن لە کوێن؟ بەس بزانم ئەم هاوین و ئەم گەرمایە کوێی خۆشە؟ زۆر زۆر گەرمە بەڕاستی یانی. جارێ خۆشترین وەرز لای تۆ چیە ڕۆژهات؟ پایز و بەهار پایز بە دەرەجەی یەک. بەڕای من زستان خۆشترینە. زستان هەستەکەم زۆر خۆشترین بێ چونکە زۆر حەزم بە جەوی بەفر و ئەوانەیە جا لەم گەرمایە کە ئێستا باسی بەفر و بارانەکەی ئەڵی سوێەکەن بە دڵتا ئەڵی داخەکەن بە دڵتا لەم گەرمایە. من نە لەگەڵ سەرما زۆرەکەیام نە لەگەڵ گەرماکەشام. بەڕاستی هەدی وەسەتە گرتووە لە بەینی ناوەڕاستەکە. ئەروەڵا جا ئەو بۆیە پرسیارم کرد هەواڵەکەمان لەسەر گەرمایە. بەڕاستی من خۆم زۆر داخ لە دڵم لە گەرماکە دڵنیام هەمومان واین گەرماکەی زۆرە ڕۆڵا لەگەڵ مانابن ئەچیان لەی ناوەڕۆکی هەواڵەکەمان. توێژینەوەیەکی زانکۆی ئیمپریال لە لەندەن ئاشکرای دەکات، شەپۆلە بەهێزەکانی گەرما لە مانگی پێنج و شەشدا هۆکار بوون بۆ گیانلەدەستدانی 2700 هاوڵاتی لە ئینگلتەرا و وێڵز. ئامارەکانی زانکۆکە دەریدەخەن بەرزبوونەوەی پلەکانی گەرما هۆکار بوون بۆ گیانلەدەستدانی نزیکەی 550 هاوڵاتی لە مانگی پێنجدا و لە کاتێکا ڕێژەکە لە مانگی شەشدا زۆر زۆر زیاتری کردووە و شەپۆلەکانی گەرما بوونەتە هۆی گیانلەدەستدانی 2200 هاوڵاتی لەم مانگەدا. هەر لەو بەدواداچوونە و ئامارە جیهانییەکاندا ناوی وڵاتانی دیکەی ئەوروپاش دەبینرێت، بە جۆرێک کە لە ئەڵمانیا نزیکەی 5500 حاڵەت و لە فەرەنسا نزیکەی 2000 حاڵەت و لە بەلجیکاش دەوروبەری 1200 حاڵەتی گیانلەدەستدان بەهۆی شەپۆلەکانی گەرماوە تۆمارکراون. جا پسپۆڕانی توێژینەوەکە ئاماژە بەوە دەکەن، بۆ یەکەم جارە لە مێژووی هەموو بەڕیتانیادا سێ مانگ لەسەر یەک پلەکانی گەرما لە دەوروبەری 35 پلەی سیلیزی بەرەو سەرەوە بمێنێتەوە، ئەمەش نیگەرانی بۆ هاوڵاتیان و لایەنی پەیوەندیدار دروست کردووە و ئەوان ئەڵێن حوزەیرانی 2026 لە ئینگلتەرا گەرمترین حوزەیران بوو لە مێژووی وڵاتەکەدا. و لەبارەی هۆکارەکانی گیانلەدەستدان بەهۆی گەرمییەوە شارەزایان باس لەوە دەکەن، کە بەرزبوونەوەی پلەی گەرما مەترسی تووشبوون بە جەڵتەی دڵ و مێشک و گرفتەکانی کۆئەندامی هەناسە زیاد دەکات. ئەمانەش هۆکاری بەهێزن بۆ تێکچوونی تەندروستی و گیانلەدەستدان. جا سەرباری ئەم حاڵەتانەش هاوڵاتیان نیگەرانن لەبارەی ئەوەی بەرزبوونەوەی پلەکانی گەرما ئاستەنگی بۆ دروستکردوون لە ئەنجامدانی پیشە و کاری ڕۆژانەیاندا. توێژەرانی زانکۆی بێرمینگهانگ ڕایدەگەیەنن، لە مانگی شەشدا کە نزیکەی 4000 نەشتەرگەری دواخراوە بۆ مانگی شەش. ئەزیزانم باسی لە مەترسیەکی زۆر گەورە کردووە لە نێو هەموو ئەوروپا کە باس لە بەرزبوونەوەی پلەکانی گەرما ئەکات و بۆ ماوەیەکی زۆریش باس لەوە ئەکا کە لە سێ مانگی بەڕیتانیایە بەرزترین پلەی گەرما لە 35 بەرەو سەرەوە تۆمار کراوە بۆ ماوەیەکی زۆر. و ڕاستە پلەکانی گەرما لای خۆمان زۆر زۆر زیاترە بەڵام لای ئێمە بۆ ئەوەنە ماوەیەکی زۆر ئەوەنە نامێنێتەوە و بە بەردەوامی یاری شەکا لە کاتی پلەکانی گەرمایە لە بەینی کاتەکانا یاری ئەکا بەڵام لای ئەوان بۆتە هۆکاری نیگەرانیەکی زۆر هەم بۆ پزیشکان و توێژەران هەمیش بۆ هاوڵاتیان کە هاوڵاتیان باس لەوەکەن کە بەڕاستی ناتوانن کار و پیشەکانی خۆیان بکەن و بەڕاستی ناتوانن لە هەتاوەکو دوای سەعات دوو نیوەڕۆشەوە بچنە دەرەوە ئەبێ لە دوای سێ و چوارەوە بڕۆن ئیش کەن ئێ زۆربەی کەس هەیە ئیشەکەی بەیانیانە هەتاوەکو سەعات چواری نیوەڕۆ ئێ ئەو کاتە ئەم چی بکا بۆیە نیگەرانیەکی زۆر هەم لە نێوان هاوڵاتیانا بڵاو بتەوە و هەم لە نێوان کەرتی تەندروستیشا کە باس لەوە ئەکەن ڕێژەیەکی زۆر زۆر گیان لەدەستدان بە داخەوە بە هۆکاری ئەم پلەی گەرمایە بووە باس لەوەکەن کە لە مانگی پێنجا تەنها 505 550 کەس گیانی لەدەستداوە بەڵام لە مانگی شەشا ڕێژەکە زۆر زۆر زیای کردووە بۆ 2200 ئێ بەڕاستی ڕێژەیەکی زۆر زۆر بەرزە یعنی ڕۆژا تۆ سەیرێکی بکەی لە 550 کەسەوە بۆ 2200 ڕێژەی بەرزبوونەوەکەی زۆر زۆر زۆرە کەواتە بە دڵنیایی و پێویستە هۆشداری و ڕێنمایی تایبەت بڵاو کردێتەوە تایبەت بەم گەرمایە. کێشەکە لە ڕاهاتنی جەستەشیانە ڕاستە؟ بەدڵنیایەوە. بەڕاستی ئێمە لە هاوینا کە ئەگەینە مانگی هەشت کە بۆ نمونە ڕۆژێک ئەبینین پلەی گەرما 45 و 44 ئەڵێن ئەمڕۆ فێنکترە لە دوێنێ. بەڵێ. لەبەرئەوەی لە ڕووی جەستەییەوانێ ئێمە ئامادەین. ئێمە پێشتر ئەم گەرمایەمان بینیوە ئەزانین چۆن خۆمان بگونجێنین لەگەڵیا. ئەتوانین بڵێین یەکێ لە کێشە سەرەکیەکان لەگەڵ ئەو وڵاتانەی دەرەوەیە کە ئەم کێشەیان هەیە ئەوەیە زۆربەیان تەنانەت پانکە و فێنککەرەوە لە ماڵەکانیانا نییە. چونکە پێشتر ئەم ئەم حاڵەتیان نەبووە یعنی 35 پلەی سەدی بۆ ئەوان ڕێژەیەکی زۆر زۆرە. بەدڵنیایەوە ڕاستە وەکو وتم بۆ ئێمە ڕێژەیەکی ئەو زۆرە نییە بەڵام بۆ ئەوان جیاوازیەکی زۆر زۆر گەورەیە لە چاو پێشووتریان. ڕاستە. جا ڕۆژهات ئەچین بۆ لای هەواڵێکی تر کە هەواڵێکی زۆر گرنگە و لە نەخۆشخانەی هیواوە ئەم هۆشداریە بڵاو کراوەتەوە. دکتۆر سارا جەمیل باس لەوە ئەکات کە ئەو گیادەرمانیانەی کە کە چارەخوازان بەکاری ئەهێنن بۆ چارەسەری جۆرە جیاوازەکانی شێرپەنجە زۆربەی جار کاریگەریەکە لەگەڵ ئەو دەرمانەی کە پزیشکی پسپۆڕەکەی بۆی نووسیوی. بەدڵنیایەوە ئاماژەی بەوەیەوە کە هەر گیادەرمانیەک کە جیاواز لەگەڵ دەرمانی تایبەت بە نەخۆشەکەی خۆتا بەکاریەهێنی کاریگەری لاوەکی دروستەکا لەگەڵ ئەو دەرمانەتا یاخود کاریگەری دەرمانەکەی کە پێویستە بۆ نەخۆشەکەت هەبێ کەمی ئەکاتەوە بۆیە زۆر زۆر گرنگە و ڕێنمایی تایبەتی بەوە بڵاو کردۆتەوە کە چیتر بە بێ پرسی ڕاوێژکاری پزیشکی نەتوانن و گیا دەرمانەکان بە خۆیانەوە بەکار نەیەنن جا بە بەیەکەوە بچین بۆ لای ئەمە و زانیاری زیاتر وەرگرین فەرموو. لە نوێترین بڵاوکراوەکانی نەخۆشخانەی هیوادا، دکتۆر سارا جەمیل، پزیشکی پسپۆڕی شێرپەنجەیی و ڕێنمایی و زانیاری گرنگ لەبارەی بەکارهێنانی چارەسەرە گیایەکاندا ئاشکرا دەکات. ئەو دەڵێت، هەندێک لە چارەسەرە گیایەکان دەتوانن کاریگەریی لەسەر دەرمانەکانی شێرپەنجە هەبێت، بۆیە پێویستە چارەخوازان پێش بەکارهێنان ڕاوێژ بە پزیشکێکی پسپۆڕی بوارەکە بکەن بۆ کەمکردنەوەی مەترسی و زیانە لاوەکیەکانیان. دکتۆر سارا ئاماژە بەوەش دەکات، زەنجەفیل باشترین بژاردەی سروشتییە بۆ چارەسەرکردنی دڵتێکهەڵاتن و ڕشانەوە کە بەهۆی وەرگرتنی چارەسەری کیمیاییەوە سەرهەڵبدرات. دەتوانرێت ڕۆژانە نزیکەی 500 بۆ 1000 ملیگرام زەنجەفیل وەکو کەپسول یاخود چای زەنجەفیل بخورێت و بە گشتی سەلامەتە و مەترسی کارلێککردنی کەمە لەگەڵ دەرمانەکانی شێرپەنجەدا. جا لەبارەی کاریگەری و سوود و زیانەکانی زەردەچەوە دکتۆر سارا جەخت لەوە دەکاتەوە کە زەردەچەوە ڕەنگە یارمەتی بێت لە کەمکردنەوەی برین و ئازارەکانی ناودەم و گرفتی قورسی قوتدان، بەڵام. ئەمە مادەیە دەتوانێت کارلێکێک لەگەڵ کۆمەڵێک دەرمانی شێرپەنجەدا بکات، بۆیە پێویستە چارەخوازانی نەخۆشی توشبوو بە شێرپەنجە ڕێژەیەکی زۆر لێ بەکار نەهێنن و ئەگەر بەکاریشیان هێنا بە شێوەی حەب بەکاری نەهێنن، چونکە لەوانەیە بڕێکی زۆری تێدا بێت و زیانێکی زۆرتر بێت لە سوودی. دکتۆر سارا جەخت دەکاتەوە لەوەی چارەسەری گیایی دیکەمان زۆرە وەک گیای بابۆنی و نەعنا و چەندانی دیکە، بەڵام هیچیان کاریگەرییەکانیان وەک زەنجەفیل نەبووە، ئەوەشی جێگەی سەرنج و بایەخە ئەوەیە کە پێویستە چارەخوازان بە هیچ جۆرێک بەبێ ڕاوێژی پزیشکی پسپۆڕی تایبەت هیچ دەرمانێک و چارەسەرێکی گیایی و چارەسەری سروشتی بەکار نەهێنن. زۆر باشە اینجا ڕاستان ئێمە بەردەوام بەردەوام ئامۆژگاری خەڵک ئەەکەین ئەوانەی کە شەرپەنجیان هەیە تکایە هیچ دەرمانێک بەبێ گەڕانەوە بۆ لای پزیشکەکەتان بەکارمێنن جا ئەم دەرمانە کیمیایی بێت یاخود گیا دەرمانی بێت بەڕاستی لێرەوە زۆر سوپاسی دکتۆرە سارا ئەکەین بۆ ئەم بڵاوکراوەیە کە کردوێتی بەڕاستی هۆشیارکردنەوەی خەڵک ئەرکێکی زۆر زۆر پیرۆزە چکە زۆرێک لە خەڵک بێ ئاگان لەوەی کە ئەگەری هەیە بەکارهێنانی ئەم گیا دەرمایانە چی کاریگەریەکی نەرێنی لەسەر شێرپەنجەکەی و لەسەر ئەو چارەسەری بۆ شێرپەنجەکەی وەری گرتووە هەبێت. زۆر زۆر ڕاستە جا ڕۆژهات زۆر زۆر گرنگە کە هاوڵاتیان تێبگەن لە ئێستای هەڵە تێگەشتنێکی باو هەیە لە نێوان هاوڵاتیانە کە وا هەستەکەن کە هەر شتێک سروشتی بێت و گیایەکی سروشتی بێت و لە عەرزەکان و یاخود لە سروشتیە هەبێت هیچ زیانێکی نییە بەڵام بەداخەوە زۆر زۆر شت هەیە کە لەوانەیە زۆر زۆر زیانی گەورەی هەبێ زۆر جا بیستومانە کە کەسانێک هەن لە شاخەکانە بۆ نمونە گیایەک یاخود شتێکیان خواردووە ڕاستەوخۆ گیانیان لەدەستداوە بۆیە زۆر زۆر گرنگە کە هاوڵاتیان تێبگەن لەوەی کە هەر گیا دەرمانێکی سروشتی هەر شتێک هەبێ پێویستە لە ژێر ڕێنمایی دکتۆر و لە ژێر ڕەچاوی دکتۆرا وەریگرن. جا دکتۆرە ساراش لێرە ئاماژەی بەوەیاوە کە زەنجەفیل باشترین چارەسەر و باشترین بژاردەیە بۆ دڵتێکەڵ هاتن لە کاتێک کە ئەو کەسانەی کە ڕێژەی نەخۆشەکانیان بەرزە و چارەسەر وەرەگرن بۆ نەخۆشەکانیان زۆربەی جار ئەو چارەسەرانە هۆکارێکن بۆی کە تووشی دڵتێکەڵ هاتن و ئەمانەت بکەن بۆیە لێرە باس لەوەکە کە زەنجەفیل باشترین بژاردەیە و هیچی تر بەکار مەهێنن. زۆر باشە ئینجا بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان بۆ هیوای کۆمەڵێک زانیاری و بابەتی تەندروستی بە سوودمان پێشکەش کردبێتن و میوانێکی ڕۆحسوکی ماڵەکانتان بووبێتین هەر شاد بن و خواتان لەگەڵ. دووبارە زۆر سوپاس تا ئێستا ماونەتەوە هیوادارین تەواوی زانیاریەکانمان هێنابێتە خزمەتی ماڵەکانتان و تا کۆمەڵێ بڕگە و بابەتی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت.